سەیری دۆلار بکەن، دۆلارەکەتان دەربینن لە گیرفانەکانە، سەیر نووسراوە ئێمە باوەڕمان بەخوا هەیە. ئەڵێ ئەمە درۆیە، باوەڕیان بەخوا نیە، باوەڕیان بە قەرز هەیە. Debt یعنی قەرز. باوەڕیان بە قەرز هەیە کە ئەم دۆلارە بە جیهانی بکرێتن و داگیر بکرێن جیهان و وڵات، هەموو جیهان. سەیریکە ستالین ساڵی 1944 لە پەیماننامەی بریتون وودز کە بڕیاریان دا پارە دۆلار بە جیهانی بکرێت، تاکە سەرکردە بوو کە لێ نەگەڕا، نەیویست بێتە وڵاتەکەی خۆیە، بۆیە حەسای لەسەر بوو ڕووسیا. ئێ خۆ ئێستا خۆ ناڵێن شیعە، ئەوە شوعیە. شوعی نیم، ڕاستیە کە ئەڵێم، کە ئەڵێم ئێران وایە، خۆ شیعەمە، لایەک شوعی بم، لایەک شیعە بم، لە هەر شتێک بم. عەزیزانی من، لەو عەقڵە تەسکە با بێینە دەرەوە، خەڵکی تهمەی بۆ دروست نەکەین. وەڵا ئەوە مادام مەدحی ستالینی کرد، ئەوە دیارە مەلێکی شوعی هەیە. کە ئەڵێتن با بن دیفاع لە ئێران ئەکەم، با دیفاع لە ئێران ناکەم، ئەڵێم مۆزوعەکە ئەو هالەیە. ئیتر چۆنی بیرەکەنەوە بیرکەنەوە. سەیرکە لە ئەمە ئەو پارەیە نەنووسە باوەڕم بە خوایە، باوەڕم بە قەرز هەیە بۆی کە وڵاتان پێ داگیر بکەم. سەیرکە ئەمە سەیرکە ئەمە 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 چیە؟ ئەمە کلێنکسی تەوالێتە. ئەڵێ ئەم پارەیە و کلێنکس وایە، بە کلێنکسی تەوالێت دنیا داگیرەکەن. ئەخە وەڵای ڕیسوایەکە لەوەدایە، چەواشەکاریەکە لەوەدایە تۆ پارەی کۆپی بکەی کە پارەش نەبێ، ئەبێ قبوڵیشی کەی و بە ڕیباش، بە ڕیبایەکەشە دوایەکان وڵاتەکە داتەپێنی و سەروەت و سامانت هەر هەمووی ئەکەوێتە بەردەستیەوە، دام و دەزگاکان ئەکەوێتە بەردەستیەوە، جەیشەکەت و قوتابخانەکانت و هەمووی ئەکەوێتە بەردەستی ئەوانەوە. تۆش هەر لەناو پەرلەمانە هەر دەمەقاڵی بکە، لەسەر مینبەرە هاوار بکەوە، کۆمەڵناس و دەروونناس بێنە و قسە بکەن لەسەر کێشە خێزانی و کۆمەڵایەتیەکان و دارایەکانی وڵاتان، لەسەر شتێکە کە تو ئەسڵەن عەقڵیشیان پێ ناشێتن و پێش چارەسەر ناکرێت، لەبەر ئەوەی تۆ هەموو شتەکان فرۆشتووە. ئەمە خۆی ئەدوێت. ئەمە ڕێپۆرتاژی ئەڵمانیا عەزیزان خۆشەویستان. خۆزگە دەبا ئەوە موسڵمانەکان کردبایانە. ئەمە تاکە موسڵمان کە لەوانەیە باسی ئەو مەوزوعە بکەمەوە بە قوڵی. من بەسە با لە شتە بچووکانە بینە دەرێ، باسی شتە گەورەکان بکەین، باسی هاتین دەجال بکەین پێش ئەوەی باسی محەممەدی مەهدی بکەین، لە کاتێک کە مە دەجال ناناسین کە خۆشمان لەناو دەجال لەگەڵ دەجالداین.